بەڵێ بە ڕێزان دیارە لە تەواوی ناوچەکانی هەرێمی کوردستانە ئاماری ڕووداوەکانی هاتووچۆ بە شێوەیەکی بەرچاو زیادیان کردووە ئەگەر هۆکاری یەکەم نەبن بۆ مردن و گیان لەدەستدانی هاوڵاتیانەوە بێگومان هۆکاری دووەم و سێمن بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر ئاماری ڕووداوەکانی هاتووچۆ لە پارێزگای دووە کە لەو ناوچۆیش زیادی کردووە تەچینە لای پەیامنێری کە هێنێن بوار حسێن بوارم کاتت باش ئامارەکان سەبارەت بە ڕووداوەکانی هاتووچۆ و گیان لەدەستدانی شۆفێران و سەرنشینان لای ئێوە چۆنە و تا چی ڕێژەیەک بەرز بووەتەوە بەڵێ دەمباش بۆ هەمی بینەرێنکێنن بەلێ دیارە ڕۆژانە ژمارەکە زۆر یاریدانێن هاتونوچونێ یعنی ژمارەکە بەرچاو هەنە یاریدانێن هاتونوچونێ لە ماژی وەکو پشمی دیار کە کۆنفرانسە کە هاتیە ئەنجامدان لەسەر سەدەما ڤاری داراچنە کە ڕۆژانە ڕیدان تێنەکرێن هەروەها دەبێ ڕێکن چارەسەریی چ بن بۆ ڤاریدانە بۆ زانیان زیاتر دەربارەی ڤی کۆنفرانسی دچمە ئالیێ ڕاد ئازاد بەرپرسێ ڕێکهەندنە ڕێبەریا هاتونوچونێ مامۆستا دەمێتە باش بێ ئەگەر تۆ بۆمە بێژی ئەف کۆنفرانسە لەسەر چی بەێ ئەفروک نویسینگەها دهۆک یا پەرلەمانە عێراق فدرال دهۆک ڕەنگین ڕەبووینە بە چالاکیەکی گەلەکە گرنگکە ژیک و چەندین دام و دەزگای ڕێبەبەریان پەیوەندیدار حازر و بەرهەفکینە لەسەر وێ چەندە ڕێکێن چارەسەری بدۆزن ژبوون هێرۆنە نەهێشتنە هەر تەوانەکە دجی تاکە کەسی بڕێکات دڕام پێ لە بێتەکردم وەکو پلیسین هاتنوچنە پارێزگە هاتووکی منینە ڕەتیا جەنابی زۆر بەڕێ سەرێزدار ئەمید فەخری ئەحمەد مەجیدی من بەشداری دوێ پلانا استراتیجی داکیە بۆ یەکێ بشین ڕەو بۆ چوون و هزر و نەرێنن خۆ پێشکەشکن گلە و گازدێ هەووڵاتیان ژ کەسانێن ئامادەبووی بەرچافەرگرم زێدەباری بێ چەندی ئەفتەوارە پێ کاتیەش ڕێکۆڕێ باران سەقبیلیا جادان دادگە جیوانکێن سیڤیل و ڕێکخراوین حکومی و نەحکومی و مەدەنی و هەڕواسا هەمی نێرن پەرلەمانن کوردستانێ و دیسانجێک نیرێنن پەرلەمانن عێراق فدرال و هەڕواسا هەمی ئەو کەسانن پەیوەندیدار حەتاش لای ئاینی و ئەوقاف هەمی حازر و بەرەبووینە بۆ یەکێ هەرێکیش ئالی خۆ و تەوەری خۆ ئازنین بابەتی خۆ پێشکەش بگتم داکو جانی هزاران وڵاتیان بیگون هەبی دەپارەسن ژبەرکو لە دنیای هەمیە شەرب دومهنگ ئێتن لێ ئەفرو هەریما کوردستانێ شەڕی ترافیکی یا بێ دومهنگکە ڕۆژانە دەیکت مینتە بێ جەگەر و ڕۆژانە بینن کۆ زاڕۆک مینتە بێ سەمیان و سەرڤێ چەندێ بەرپرسیارن وەکو ئەف کۆنفرانساتی دەخستن دێ ببێ ڕێککە هەندێک ئەف کێشەین کە بووینە سەدەم کە ڕێدانی هاتونوچوونی زیدە بن بەرەفکێن بوونێ بن هەروەها بنەڕینەوە سەدەم چییە کە ئەفریدان ڕۆژانە بێژن ڕێدانین هاتونوچوونی ژمارەکە زۆر بەرچاو هەن هەڵبەت ڕێژا بۆ یاری هاتوچوێ ساڵ بۆ ساڵ کێمتر بووینە لە پارێزگە هاتووکێ ژبەرکۆ جوور ڕێدانێ و سەدەم ڕێدانێ بۆ مە گەلە کا گرنگە ئەوەکو ئەو کەسێت بینە قوربانی جانی خۆش دەست بۆ مە گرنگە جیوازی یەکە گەلەکە مازنی لە ساڵ 2013 بۆ 4 206 وڵاتیا جانی خۆش دەستدەبووە لێ ساڵ 2015 بۆ 16 193 بووینە و ساڵ دیب دانژێک 198 وڵاتی بووینە واتە جۆرێ بۆ یەرێ کۆبوومە گەلەکە گرنگە ئەوە سەرژمێرەکە بەرچاوە مەلێرەکە میدیا هەوێن بەڕێز بە ئەوەکی ڕاستە خۆمە پێشکەش کرد بوو سەخمەڕەتی بێ چەندە جیهە ئاماژە پێکردنیە وەکو مەگوتی گومان نەبووە هەیکەت ڕێدان چارقات زێدە بن ژبەرکو هەژمارە کە زۆر ئاوارە لە پارێزگە هاتووکێ بێنە جێ بووە لێ ئەڤە نابیتە ڕێگرێک بوومە ئەم تنێ پەس ناخۆ بکەین ژبەرکو دەبێت ئەم ببینن چیا باشە ئەڤەش ڕێکە چارەسەریەکە گەلەکە مازنە ئەف کۆمبۆنە هەمیل ئێک دەم ئێک وەخت ئێک ڕین نخوارە بەرەمبەری میدیایە هەر ئێک کەسێک بۆچوونە خۆ پێشکەشدن بەسنەک خاڵێت هەین هەیکە ئەم تیشکە ڕووناهیە بدنە سەر ئەوە ئەف گرێدانەمەیان مکەم بە حکومەتە مەرکەزی و یەکیش ئاڵۆزین گەلەکێ مازنە ژبەرگ و گەلەک بریارێن هەین بە حکومەتە مەرکەزی بە یا ناوخو یا سەرانسەری بەگرێدای ئەمنەشێن بریارە لەسەر بدن وەکو ڕازبەکنە یاسای ساڵ 2004 هەتانها نهاتیەک کردن دیسانجیک ئەم بینن کۆ سیستەمی دانانە دەستێردانە هەر ئەو سیستەمێک و سیستەمێکی کلاسیکی زۆرێ کەبنە دیسانجگ وانە گوتنە لە قوتابخانە کە پەیڕەوی ترافیکی سیستەما ترافیکی نامیل کە هاتووچوێ ببیتە وانەکە سەرێکی لە قوتابخانەیان لە باخچەی ساوەیان بێتە خواندن و دیسانجگ بتە دوز و کار لەسەر بێتەکرم زێدەباری بێ چەندێ زۆرا
پدوی ام بزانین کو محمدساین آینی رول کی اکتیو هبیدین هر چندر و بری اوقاف پاریزگاه دو که هماهنگ بو دیگر ما لی پتر مدوید روناهی بدن لسر قضا و نو چندی چنگی کیشا هاتو چوه کیشا دو کتنینین هاولی را سلیمانی دمی گنجه که سلیمانی جان خوش دزد ریگا ترافیکی ام همی پیگونه بارین دمی کسی که هاولی را گیان خوش ام همی به توان بارین دمی کسی که ام بجن دو کش هر ام تو ام بینن ام کوشیان دمنی ندیاراک پیدوی من خزمن نکیده دی شو رو جاکنه ایک دی هزار ولاتی عجزا کن دا کو تبلا زاروگه که نه اتبرین دار کنن با کارسات اکا دلتازین گلکس فاز با تهراد آزاد بله اکو دیار کنفرانس همچین رهبری باجروانی رهبری رکوبرا رهبری هاتونوچنی چندین پارلمانتار و کسان جوانگناس دو کنفرانس ده آمادن درباره هندک رگ دانن درباره چارسریا وان ریدانیان جی افج مرا زوری ریدانن هاتونوچنی برفکن بونه به بله تازه ما مجبور هندی چیکم چلو چار دم چلو هشت دم جمیرم بوریده بیست دو ریدان ریدانه انجام ده هشت کس برین در بینه بله بله سپاس با پیام نیری که اینین لدوک سپاس با زنیاری کنه بوارم.